واجعل بركة بخير يوم ليلباني واجعل بركة بخير عمري دكتور بلالي واجعل بركة بخير رزقي صندل شاد أو كسي باوشتان بوكاتوا ببخشين وكوبارا جيان سوسكاتوا جيان سوسكاتوا مهرباني هموكاتي بيرتان ليكاتوا سوز بخشي بيوا خمتان بيردباتوا خمتان بيردباتوا تن مزنا كسي فرمشي ترلباتوا ايوارو ليدوارو جن لا تنامني نوا لا تنامني نوا نخوش خانه مهربانی بو خزمت تندرستی من لقاوش شموی لکارا بفولو پریاسانا بو چارەی ژان و ئازارە ئێمە هەموو لە شیرین خەو ئەو ناخەوێ و هەر بێدارە بۆ چارە و خزمەتی گشتمان برا و خوشکە کەس و کارە ئێوە ستاف میرەبانین لە خزمەت خەڵکی هەژارە لەسەرمانن لە دیارمانن لەو کاتەی لەدایک دەبین ئاگای لێمە و لە دیارمانە ئەلەو ساتەی کە دەینەژین لە دەستێکی پاک و ئەمین بە سەدریەی پاک و سپی دێن و دەچن دەڵێی پەرین لێرانە خزمەت تێکەڵە لەگەڵ بۆن و بەرامەی دین شەو ڕۆژ لە خزمەت نەخۆش خەریکی دا و دەرمانە خەریکی دەرزی لێدانە فریشتەی ئازار شێنە لەو کاتەی گیانمان پڕژانە ئارامی دەداتە نەخۆش دەڵێی فریشتەی ڕەحمانە نەخۆشخانەی میهرەبانی کارمەندیان زۆر میهرەبانە سوپاس بۆ خوای پەروەردیگار ئێوەی بۆمان کردووە خەڵات پۆلێک دەڕوا پشووەدات پۆلێک دێن لەگەڵ ڕۆژهەڵات میهرەبانیەکەی هەژاران ئەتۆی فریاد ڕەسی وڵات
کارەکانیان زۆر پیرۆزە باماز بکەین ئەو دەستانەی ببینێ لە کاتی خزمەت لە گەورەی ئەو ئینسانەی لە ژووری نەشتەرگەریە سەیری ئەو خزمەتە جوانەی ئای لەو دڵە میهرەبانەی تۆ بوویتە ماڵی هەژاران تۆ جوانترین نەخۆشخانەی مهرەبانیەکەی هەولێرم من تەندروستی و لەش ساغی بە ئێوەی دڵسۆز دەسپێرم چەپچێ گوڵی زۆر بۆم خۆش بێ بۆ وەفاداری و دەنێرم چەپچێ لە هەموو گوڵێشی کوردستان هەڵدەبژێرم لە میهرەبانی زیاد دەکەم بەو سەروەتەم پشتی خێرم ئێوە لە کاتی نەخۆشبوون ڕاز و هیوایی هەژارانن چونکە ملکەتی پول نینە لەبەر چاوان هێندە جوانن ئێوە لە ئاستی هەژاران بێتەماح و بێجیرفانن دنیا و نەفرۆشتووە بۆ پارە ئێوە خاوەنی ویجدانن